ئەمەی دەیبینن شوێنی لە وەرگەی ئاژەڵان نییە، بەڵکو خاباتێکی گەورەی قەزایی سەی سادقە کە زیاتر لە 5000 نەمامی تێدایە. هاوڵاتیان نیگەرانن کە ئەم خاباتە بە تاوەتی پەراوێز خراوە و گرنگی پێنادرێت و زۆربەی درەختەکانی وشک بوون. وەک هاوڵاتیان باسی لەوە دەکەن چەندین کەس موچە لەسەر ئەم خاباتە وەردەگرن بێ ئەوەی چاودێری و خزمەت بکرێت. لە سەرەتای پرۆژەکەدا خەڵکی قەزاکە بە دڵخۆشیەوە چاوەڕوانی گەورەبوونی نەمامەکانیان دەکرد تا بێتە جێگەی ئاسودەی و پشوودانیان. بەڵام دوای تێپەڕبوونی چەند ساڵێک هاوشێوەی پارکی گشتی سەی سادق بۆ بەلەوەرگا و جێگەی پشوودانی ئاژەڵان. وەڵاهی بە تەئکید کەم تەرخەمیتیایە و خزمەت ناکرێ و بە لەوانەیە بە دەیان خەڵک موچە لەسەر ئەم قاباتە بخوایە سە ئاوایە دیمەنێکی جوانی ئەبەخشی بەهاران، بەڵام بەداخۆ بەبێ ئەوەی هیچ کەسێ بێ بەلایەوە خۆی کا بە خاوەنی خزمەتی بکە دارەکان ناوە وشک بوون و وەڵای ئەم قاباتە هیچ خزمەتێکی نییە و بەداخۆ چونکە دایمە مەڕووماڵاتیشی تایە هەنێ مۆزەفیشی هەیە یەن لەیرا دەدەقە چارەکێک ئەوەسن و ئەڕۆنەوە بەداخەوەی سە زۆربەی جاریش هەنێکە زیەن ئینگلاینی لێ ئەشکێن و ئەیبەن هەندێک جار زۆر زۆر ئینگلاینی لێ ئەشکێن بە تایبەتی بەشی سەرەوەی ئینگلاینی هەرپەوە نەماوە. لیژنێک لە بەڕێوبەرایەتی دارستان و پاوانی سلێمانی سەردانی خاباتی ئاژبڵاخیان کرد لە سەی سادق. هۆکاری وشکبوونی دارەکانیان بۆ نەخۆشی کەڕوو وشکە ساڵی گەڕاندەوە. لە وەڵامی پرسیارێکی تایبەتی پەیامیشدا کاخۆ دووبارە ئەم دارستانە سەوز دەکەنەوە لایەنی پەیوەندیدارەوەی خستە ڕوو کە ئێستا لە توانایاندا نییە دووبارە ئەم دارستانە سەوز بکەنەوە. کەواتە ئەمە سەبەبی ڕئیسیەکە ئەوە نییە کە خزمەت نەکراوە، زۆر کەزی سەوا بۆی دەرەکەوێت لە قەزای سەی سادق و لایەنە پەیوەنددارەکانیش کە ئەڵێن ئەم دارستانە خزمەت نەکراوە و کرێکاری نەبوو ئاو نەییراوە. ئێمە داری دارستانی لە هەموو ناوچەکان هەمانە دارستان بۆ ماوەی 3 ساڵ ئێمە ئاوی دەی، بەڵام ساڵانە ئاگربڕی بووکەینەوە، هەر واجبی خۆمانە دەرمان بەکارێنین بۆ ئاگربڕ، بەڵام وەکو ئەوە کە ئەم دارانە ئێستا وشکی کردووە ئەمە دیاردەیەکی سروشتییە. بەپی بەدواداچوونەکانی پێام ئەگەر لە سەرەتای بەدەرکەوتنی نەخۆشیەکانی ئەم درەختانە خەمیان لێ بخورایە و دەرمانی تایبەت بەم نەخۆشیە بەکار بێنرایە، ئەوا بەم ئاستە بەرزە نەمامەکان وشک نەدەبوون. لە سەید سادق تەنیا درەختەکانی ئەم خاباتەیە وشک نەبوون، بەڵکو زۆرینەی نەمامەکانی خاباتەکانی سنووری قەزاکە بەدەست هەمان دەردەوە دەناڵێن و ڕەنگی سەوزیان لە ڕوو براوە. سوی محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سەید سادق.